جهستن مەڵای جزیری بۆ من تەنێ غەلایە. محبەت و مهنەت زۆرن حوب دەبێم بێ شەک بەلایە، عومر و ژی خۆش پێ دەبورن سۆتن و دەرد و جەفایە. سۆتن و دەردێ ئەڤینێ عیللەتێ داغ و برینێ، خۆش دەبن ما ئەو بدینێ شەربەتە لێڤان موفایە. هەر دلێ سۆتی بە ئولفێ یار نەدەرمان کت بە زولفێ، تا ئەبەد ئەو بەندە قولفێ عشق دەردەک بێ دەوایە. عشق دەردەك بێ تەبیبە لێ موفا وەسڵە حەبیبە، گوشتمە جەورە رەقیبە پڕ لە عینێ رووسیایە. داغ و کەی من لێ هەزارن گول بە دەست شەوکێن بخارن، سور پەریدێ وێل کەنارن ئەهریمان خاتم ڕەڤایە. تەبعێ دێوان دەست گەهشتێ حور و ولدانên بهشتێ، عاشقێ دلبەندێ قشتێ جان بدێت یەکجار ڕەوایە. محنەت و جەورە حەبیبێ قەهر و ئازارە رەقیبێ، حەق تەنێدا من غەریبێ لێ شوکر باخووە دایە. ڕۆنیە وێ شەوق و تاڤێ شەربەتە قەند و گولاڤێ، کەس نەهێن مەحروم ژە ناڤێ لێ تەنێ بۆ من غەلایە. بێ نەسیب من دیژی جامێ دووری دوور مەحروم ژە رامێ، گرتیێ وێ قەید و دامێ ئەڤ غەریبێ جان فیدایە. دوورە دەستم بێ نەسیبم دلبەرم خانم حەبیبم، پڕ ژدینە تا غەریبم ڕوح و ڕاحەت من لیقایە. پڕ مولازم تێم لیقایێ مامە حەتا مولتەقایێ، من ڕەحێ شێرین ددایێ هودهود ئەر مزگین بدایە. هودهودێ ڕەدوانێ غەیبێ سەد خەبەر شێرین ژە جەیبێ، دا دلێ من موردە هەیبێ گوه لە ڕێ من وەک سەبایە. چاڤنەهێرم گوه لە ڕێمە لێ سەبا ڕێدایە بێمە، ئەرزەهێلە موحبەتێمە بەندەیەک سادق مەلایە. gelek spas ji bo guhdarîkirina we.